سڵاو و ڕێز بۆ ئێوەی بەڕێز، ئازیزان، خۆشەویستان، ئەم کاتە و هەموو کاتێکتان باش، شاد و سەرفراز و خۆشحاڵین جارێکی تر لە ڤیم پۆدکاستەوە و لە زنجیرەی شێوازی وتار لەگەڵ خانی هاتینە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست. لە بەشەکانی ڕابردووە چەند بێژنگێکمان لەگەڵ میوانەکەمانە باس کرد. دیارە ئاگادارن میوانەکەی ئێمە زۆر تایبەتە و جێپەنجەی لە وتار و پەیوەندی کاریگەرا دیارە. هەر بۆیە بۆ ئەم جارەش جارێکی تر ئەچینەوە لای ئەو میوانە تایبەتە و بە ناوی ئێوە و تەواوی هاوکارانم بەخێرهاتنەوەی ئەکەین. کاک دکتۆر گیان بەخێر بێیتەوە. سڵاو مامۆستا گیان، ڕێز و سوپاس بۆ جەنابت و بۆ هاوکارانت و بۆ بینەر و بیسەرە ئازیزانە لەگەڵمانە بن. زۆر سوپاس دکتۆری ئازیز. دکتۆر گیان لە بەشەکانی ڕابردووە باسمان لە چەند بێژنگێک کرد کە بەڕێزتان لە کاتی وتاردانە لە بەرچاوی ئەگرن. پێم خۆشە لە زاری خۆتەوە ئەو بێژنگەی بۆ ئەم جارە حازرمان کردووە چییە بێ کە ئەبێتە گفتوگۆی نێوانمان و ئەگەر بکرێ بە شێوازێکی سەریعیش ئەوانی کە باشمان کردووە باسمان کردووە دووبارە بینی بینەرانی بخەیتەوە سپاست دەکەم. سپاس مامۆستا گیان وتمان قسە بۆوە بچواتە جێگەی خۆی پەندێکی پێشینانێژێ قسە بیگێژە بیبێژە بیچێژە بیوێژە ئێمە بۆ بگەینە وتن دە بێژنگمان دانابوو کە ئەو دە بێژنگە تا ئێستا سیانی چووە ئەمڕۆ باس لە چوارمیان نەکەین بێژنگی یەکەم وتمان ئەبێ بیدەی لە قیاسی مرۆڤایەتی کە مرۆڤ گیانی، ماڵی، ئەقڵی، دینی و ژین، ژینگە و ژینی تێک نەدەین. یعنی یەکسانی لە بینی مرۆڤەکانا بەرچاو بکەین لە کاتی قسە قسەی ئێمە جیاوازی دروست نەکا لەو لا بیدەین لە باسی ڕەوشت و ئاکار چون مرۆڤەکان وەختێکانە تێن بەرەو ئەملا، لەگەڵ مرۆڤبوونیانا ڕەنگ و بۆی تازەی نەتەوە و زێد و خاک و زمان و کولتووری نوێ پەیاکەن. هەر کەسێ بۆ خۆی ڕەوشت و ئاکارێکییە. هەوڵ بدەین بە ڕەوشتی ناوەڕاست ئاکاری جیهانی گوڵدن ڕوڵ قسە بکەین. قسەکان بە زمانی عەرەبی حوسن بن، چاک بن و دروستییان تیا بێت. و جیاوازی زێد و ئاکارەکانی خەڵکەکانی تیا نە وروژێنین لەمەو دوا قسەکان بێت ئیتر ببێ بە زانستی کە بوو بە زانستی بە قودرەتی کەسایەتی بە زەرپی سوێن بە هەڕەشە بەمانە قسە نەکەی بەڵگە هەبێ بەڵگەکان دروستی قسەکان بسەلمێنن ڕاستیەکەیان لە بێژنگی ئەوەڵا دوومە دروستیان لە بێژنگی سێهەما کە زانستە ڕوون بێت وە ئەگەر قسەیەک لەم سێ بێژنگە ڕەت نابێ پێویست نیە بیکەین وازی لێ بێرین وە ئەمڕۆ گەرەکمانە بێژنگی خۆماڵی کردن باس بکەین مامۆستا گیان. خۆماڵی کردن یەعنی دکتۆر ئەوەی کە من تێگەیشتم و بینەرانی ئازیز و خۆشەویستیش ئەوەیە کە بێژنگی مرۆڤایەتی یەکەم بێژنگە لەسەر ئەم بێژنگەوە ئێمە یعنی ناتوانین پاش و پێشیان بخەین باشتر وایە بەم شێوازە ئێمە یان وا بڵێین جەنابت وا ئەکەی لەبەر چاوی ئەکەی. وەڵا لە بڕێکیانا ئەکرێ پاش و پێش بکەین بۆ نمونە ئێستا ئەم بێژنگە و بێژنگی پێنج و بێژنگی شەش ئەکرێ جێبەجێیان بکەی بەڵام من بۆ خۆم وا هەستەکەم لەبەرا مرۆڤ بوون بەرچاو بکەین چون مرۆڤ کەرامەتی هەیە حەتا ئەگەر تاوانباریش بێ حەتا ئەگەر غەڵەتیش بێ کەمەندام بێ ئەقڵی نەبێت حەتا تاوانکار بێت نابێت تاوانکار وەختی قسەی تەکاکەی خۆی بشکێنی تاوانەکەی ئەبێ ببەیتە ژێری سزا لە دادگا و لە هەموو جێگەیەکا وایە بۆیەژم با مرۆڤانە بدوێین کەرامەتی هیچ کێ لە قسەکانمانا نەشکێنین جا ئەم مرۆڤە تێ بەرەو ئەملا خۆی ڕەنگ و بۆیە ئەدا لە خۆی ئەوسە ڕەنگ و بۆیە من و تۆ کوردیە بۆیە کانە کولتورێکی کوردیمان وا پێ بە کردارێکی کوردی و ئاکارێکی کوردی و لەگەڵ یەکترا ئەدوێین و بابەسە بابەتە کۆمەڵایەتیەکان لەگەڵ دراوسیەکانە حتا لەگەڵ دژمنەکانمانە تاوتوێکەین وریابین لەرانە ئەخلاقی جیهانی ژێر پێ نەکەین ئەوەی بۆ خۆمانەیە و بۆ بۆ نمونە ئەگەر کەسێکی ئەمە کەوتەسە بەندیخانەی دژمن حەزەکەین دژمن خۆ ئەزانین بەری نادا ئەزانین وەکو دژمن گرتیەسی وەلێ حەزەکەین کەرامەتی نەشکێنێ حەزەکەین بە داوک و باوکی بێ ڕەحمی و بێ ڕێزی نەکات ئێمەیش هەوڵ بدەین. ئەخلاقێکی جیهانی، ڕەوشت و ئاکارێکی جیهانی وەکو بێژنگی دووم لێ بدەین لە مرۆڤایەتی. یانی مرۆڤایەتی بازنەیەکی گەورەترە ئەدا لەم بێژنگەکە نەرمترەوێ. لەو بێژنگە ڕەو بوو چتەکان با زانستی بێت. زانست شەرمی لە کەس نیە ئەوەیە تا ئەمڕۆ سەلمیاوە بە مەنتق، بە بەڵگە، بە لۆژیک، بە تێبینی، بە لێکۆڵینەوە، بە تکرارکردنەوە، بە ئەندازە گرتن و قیاس کردن و شێوە زانستیەکانی تر زۆرن ئەوە خۆی ئەبێ بە چل پەنجا سەعات بێشتی من لە زانکۆ بۆ تەلەبەکانی ماستەر بە دوو سمستر تەواوی یەکەم ئەوەیە کە ئێمە لەویانە قسەکانمان ئەبێ شاهێدێکی بێ بەڵگەیەکی بێ کێشمانەی تەکی گروپێکی ترا بکرێ بزانین کاریگەرە یا کاریگەر نیە گەر لە فیزیایکەی لە کیمیایکەی لە گەردوون ناسیایکەی لە هەرچیەکە ئێستا ئەگەر شتێک ئەتوانی بەم شێوە بێریتی لە ساحەیەکی گشتیا بێژی وریا بە خۆماڵی بێژیت. دکتۆر مەبەست لە خۆماڵی چۆن چۆنیە؟ مامۆستا گیان ئێمە هەر کەسێک گوتارەدا لە هەرکوێ ڕەنگە قسەکەی بۆ هەموو مرۆڤایەتی بێت وەلێ یەکەم کەسێک وا لە بەردەستیا جارێ لەگەڵ ئەوە قسەکات وریا بێت لەگەڵ ئەو کەسە وەختی قسەکات بەهاکانی ئەو کەسە ڕێزی ئەو کەسە، زمانی ئەو کەسە، کولتووری ئەو کەسە، ئایدنتیتی، هوڤییەتی، خۆی و نەتەوەکەی، خاکەکەی، بەهاکانیان، ڕەمزەکانیان، پیرۆزییەکانیان، مێژوویان، کولتووریان، ئەدەبیاتیان، ئەو چتانەی کە ئەو نەتەوە پێی دڵخۆشە، بەوەیەژێ من هەمە. ئەگەر هەم، ئەگەر کەسێک ڕیشەی نەبێت، هەست بە بوون ناکات مامۆستا. گیایەک تا لەسەر بنجەکەی خۆێ ئەڕوێ و گەشە ئەکا و ڕشتە ڕیشەکەی هەڵکەندی تر با ئەیبات بێ سەر و شوێنەوە دێژێ وتیان بە قنگڵاش و ماڵ وا لەکوێ وتی قنگڵاش و دڕکی قنگرە وتیان ماڵ وا لەکوێ وتی با ئەزانێ نابێ ئێمە بێ سەر و شوێن بین ئێمە ئەمڕۆ ئەگەر ئەم هەموو زمانە لە دنیا وەرگێڕەکرێت چون ئەفلاتون بۆ نەتەوەکەی خۆی قسەی کردە من پێویستیم بە قسەکانی ئەونە جوانە بێرمی لێرا وەرگێڕی کەم بیکەمە زمانی کوردی و ئەگەر منیش شتێکی ئەوەندە جوانم بێ یونانیەکیش ئەبێ چتی من بکاتە زمانی کوردی من ئەو سێ بێژنگمە دا لە قسەکان وایان پێ هاتێ هیچ کێ ناڕوخێنێ هیچ کێ بریندار ناکا و هەوڵیچم دا زانستی بێ و پڕ بێ لە ئەدەب و ئەخلاق و ئاکاری جوان با بە زمانی ئەم نەتەوە بێژمی با وەختێکانە وەرگێڕەکرێ ڕیشکەکەی دیاروێت هەروا ئەگەر خوا نەخواسە تاوانبارێکمان بێت کزەوین پێی با گەر لێهاتوویەکیشمان بێ سەربەرزوین پێی خۆ نایەژم من گەیشتووم بەو ئاستە سەربەرزیوم بۆ نەتەوەکەم وەلێ تەواوی هەوڵم ئەوەسە من سەرشۆڕی نەتەوەکەم نەبم سەرشۆڕی خۆم نەبم سەرشۆڕی دۆستەکانم نەبم بۆیە هەوڵەدەم لێرانە خۆماڵی بکەمەوە تا خۆم گرێ بدەم بەو هەموو مرۆڤە کوردەوە کە وەکو میللەت، وەکو ڕیشەی زمانی من، وەکو ڕیشەی کولتووری من، وەکو باو باپیرانی من، وەکو ئەو کەسانەی ئەم زێد و نیشتمانەیان ئاوەدان کردەسەوە و من تیا ژیاوم، زوان فێر بووم، خوێندنم کردگە، وەفایەکم بێ بۆ نەتەوەکەم بێژم لە ئەدەبیاتی نەتەوەکەم، لە زمانی نەتەوەکەم، لە جلوبەرگی نەتەوەکەم، لە خاکی نەتەوەکەم هەڵنایەم و نە تەنها هەڵنایەم شانازی پێوەکەم و هەوڵەدەم ئەوەیش لە زمان و نەتەوەکانی تر فێربووم بە زمانی ئەم نەتەوە پێشکەشی مرۆڤایەتی بکەم. دەست و دەمت خۆش بێ ئەڵبەتە دکتۆر من پێم باشە دوایش دێینە سەرەوە هەر بۆ هەر بێژنگێک کە باسیەکەین بە دڵنیایەوە ناڕەحەتی و سەختی و ئەوانەی خۆی هەیە بەڵام پێم خۆشە گەر ئێستا پەیامێک پەیامێکی مرۆڤایانە بێ کە باسی ئەکەین و ڕەچاوی ئاکار و ڕەوشت بکەین و لەو لاش زانستی بێ و بیکەین بە خۆماڵی هیچ بنەمایەک هەیە لە بەرچاوی بگری بۆ ئەوەی بەو شێوازە ئەوەی تۆ ئەتەوێ و لە مێشکتایە بگا؟ مامۆستا گیان ئێمە وتم بۆ مرۆڤ قسەکەین هەستی مرۆڤەکان جیاوازە ئێستا ئەگەر تۆپە پێی ئەو گوند و شارە تۆ لێ گەورە بووی تەکی ئەو گوند و شاراوە من لێ گەورە بوو من و تۆ چەنێ دۆستین کێبەرکێکیان بێ بێگومان لێیا جیاوازیەکوێتە بینی من و تۆ تۆ حەزەکەی گوند و شارەکەی تۆ براوە بێ منیش حەزەکەم گوند و شارەکەی من و ئەگەر بێ ئەخلاقیەک لە وەرزشەکە کە ئمڕۆ وەرزش کریا بە سەنعەت بە داخەوە ڕووبدا هەم ئەگەر تیمەکەی من کردوێتی من شەرمەزارەوم ئەگەر تیمەکەی تۆ کردوێتی تۆ شەرمەزارەوی بۆیە ئێمە حەز لە براوەبوونی نەتەوەکەمان زێدەکەمان خاکەکەمانەکەین وەختی هەرکیشمان هاینە ناوی یەک زمانە هاینە یەک کولتورە هاینە یەک ملەتە ئیتر لەویا تۆزێ خۆمان بچووکەکەینەوە لە ئاستی شارەکانمانا کێبەرکێکەین بەڵام وەختی خەتا ڕوو ئەدات هەرکمان شەرمەزارەوین جا ئەگەر من و تۆ هەرکمان وەکو کورد لە هەمووی کوردستان. تیمێکی تۆپێ پێ بنێرین بڕوا لە هندوستان تۆپە پێ بکا من و تۆ وەکو یەک حەماسەمان گرێ بۆ سەرکەوتن و بۆ دوا کەوتن ئەمە یانی من و تۆ هاینە یەک ماڵە یانی ئەو تیمە تیمی ماڵی من و تۆس مناڵی خێزانی من و تۆس خۆماڵیە لەگەڵ من و تۆ لەبەر ئەوە هەرچێک ئەو ئەیکات ئەگەر سەربەرزیە من و تۆ هەستی پێکەین خوا نەینوسێ ئەگەر شت سەرشۆڕیە من و تۆ لێرە هەستی پێکەین من لەبەست مەبەستم لە خۆماڵی بوون ئەو چتەی من بە ئەم خاک و ئاو و نەتەوە و میللەتەوە با لەم خاکیچا نەبن لە هەندەرانا بن با زیندوو نەبن لە گۆڕا بن با لە دنیا نەبن لە داهاتووا بێن گرێ ئەدات من ئێستاکە کات سەرفەکەم وزە سەرفەکەم زانست سەرفەکەم با بۆنی ئەوانی لێ بێت تامی ئەوانی لێ بێت ڕەنگی ئەوانی لێ بێت ئیتر میوەی گەرمەسێر خورماس میوەی ساردسێر بەڕووە ناکرێت بەڕوو بێژێ من گەرمەسێریم ئەگەر بەڕووە بۆیە کانە هەوڵ بدەین ئەگەر مۆزە ئەگەر کوکاناتە نازانم ئەگەر ئەو شتانەیە دیارە ئەوە هینی جوانڕۆ نییە خۆماڵی نییە با ئەم قسە بێت ڕەنگ و بۆن و تامی ئەم کولتوورەی لێ بدرێت، کولتوور بە چی یەژن؟ بە جل و بەرگ یەژن، بە زمان یەژن، بە ئەدەبیات یەژن، بە ڕێوڕەسم یەژن، بە نان خواردن یەژن، بە ئاکارەکانی ئەو میللەتە یەژن. بۆیە کانە من هەوڵەدەم تەمسیلەکان، نموونەکان، ئاراستەکان، شیکارییەکان بێرمە ناوی زوانی خۆمەوە با لە تیۆرییەکی بیردۆزێکی کۆمەڵناسی، دەروونناسی، گەردوونناسی، فیزیا وەرم گرتوێت. لانیکەم خۆ توانم تەمسیلەکانی، نموونەکانی لە نەتەوەی کورد و لە زمانی کورد و لە کولتوور و ئەدەبی کوردیا بدۆزمەوە. هەم بەوە کولتوور و ئەدەبی جیهان دەوڵەمەنەکەم. ئیستا وڵاتێک وەکوو ئامریکا لاتارییەکی هەیە لە دنیا هەموو ساڵێک 3000 کەس لە هەمووی دنیا تا 5000 کەس وەرەگرێت بە بێ مەرج، ئیتر سەختترین ویزای دنیا هینی ئەمریکایە، بە بێ مەرج وەریەگرێ ێژێ تۆ لەم لاتاریا یانی بە کوردیەکەی بیکەمە ئەمە خۆماڵی کردنە لاتاری خەڵکێژن یانی چی؟ قومار نیە تیر و پشکە لەم تیر و پشکە لە کوردی خۆمانە پشک و کڵۆڵیش ێژین لەم پشک و کڵۆڵە لەو کەسانە ناویان نووسیە 3000 کەسێک هەڵەبژێرێ بە خۆیان و خێزان و مناڵیانەوە ڤیزایان ئەدات ێژێ بێن بۆ ئەمریکا ێژی ئەمریکا تۆ بۆ ئەمە ئەکەی ێژێ گەرەکمە کولتوری ئەم وڵاتە دەوڵەمەند کەم هەر کامێ لەمانە نەفەرە ئەم نەفەرە لە پشتیوە ملیۆنها مرۆڤ بە هەزاران ساڵ زمانێکیان دروست کردێ ئەدەبێکیان دروست کردێ مێژوویەکیان دروست کردێ بەهایەکیان دروست کردێ شارستانیەتێکیان دروست کردێ ئەدەبیاتێکیان دروست کرد ئەم مرۆڤە گەرەکیوە و نەیگەرەکێ لەگەڵ خۆیان تێرێتی ئیسا من گەرەکمێ و نەمگەرەکوێ هیچێکی هندیە سوورەکان بە منۆ نییە بیوەمە ناوی کولتوورێکی تر حەزیش نەکەم من نان خواردنی کوردیم وا پێوە جلی کوردیم وا پێوە ئەدەبیاتی کوردیم وا پێوە جیناتی کوردیم وا پێوە ئەیوەمە ناوی ئەو نەتەوە بۆیە جیهان هەروا بە لەشی مرۆڤەکان گەرەکیەسی خۆی دەوڵەمەند بکات زلهێزێک وەکو ئەمریکا ئێمەیش ئەرکمانە لە زانستی جیهان زانستمان دەست کەوتێ زانستێک لە ناوی نەتەوەکەمانا هە دوای ئەوە سەرفی نەتەوەکەمانمان کرد حازری کەین بیدەینەوە ئەدەبیاتی جیهان ئەوی پێ دەوڵەمەند کەین چون ئەگەر ڕاستت گەرەکوێت جیهانیش ئەم دابەشکردنیە نییە لە مێشکی منا ئێمە هەمومان مرۆڤین هەمووی ئاژەڵەکانی دەست دنیا بەدەستی هەموومانەوە گرفتار بوون بۆیە من تا ئەوەندە ێژم کورد بوون و خۆماڵی کردن لە ماڵی خۆما لەگەڵ کوردەکانی خۆمانا قسە دەکەم ئەگەر ڕۆژێک وەرگێڕ کریا کەسێک لە ئەڵمانیا لە ئوروپا لە ئەمریکا لە ئوسترالیا لە نەمسا نازانم لەو جێگانە گوێی لێگرت بزانێ ئەم نەتەوە مرۆڤایەتیان بەرچاو کردێ یاسای جیهانی گۆڵدن ڕوڵیان بەرچاو کردێ بە زانست قسەکەن لە خۆ قسە ناکەن خاوەنی ئەم جل و بەرگ و کولتوورەیشنە نایچیان ناسی بابزانی مرۆڤێکن بەرەو گەشە خەریکن هەنگاوەنن مەبەستم ئەوەیە مامۆستا. دەست خۆش بێت دکتۆر گیان. دکتۆر مێژوو و زمان و فەرهەنگی کوردی و ژینگەی کوردستان و چۆن ئەم هاوسەنگیە دروستەکەی کاتێک بابەتێکی زانستی بەرچاو تەکەی و ئەتەوێ بیخزێنیتە ناو وتارەکانتەوە؟ مامۆستا گیان من هەر لە مناڵیوە وەکو حەزێک وەکو خولیایەک حەزمە کرد زۆر لە شتەکان سەر دەرکەم شاید ئەتوانم بێژم لە مناڵیە شاید من بێژم تۆزێ فرە جوڵەیەکم پێوە دیار بێت نەک وەکو ADHD هەر فرە جوڵەیەکم پێوە دیار و. باوکم زۆرتر لەوانی تر نەسیحەتی ئەکردم، تەمسیلی بۆ وتم، نوکتەی بۆ وتم، چون باوکم ئینسانێکی خوێنەوار و لەسەرخۆ بوو، زۆرێ لە تەمسیل و نوکتەکان لە باوکم وەرم گرتێ و لەگەڵ ئەوە عاشق بووم بە ئەدەبیاتی کوردی لە ئەندازەی مناڵێکی پۆلی حەوتا نەوەکو بێژی ئەدیبێک. حەزمەکرد گوێ بگرم، فێر ببم، بخوێنم و و ماڵی خزمەکانمان زۆرینەیان لە دێهاتا بوون و چەند بەرادەرێکی تایبەتم لە دێهاتا بوو، تا چوومە مەعهەد هەر لەگەڵ ئەوانا بووم، هەموو ئیش و فرمانەکانی دێهات. تۆزێکیش زیرەکیم پێوە بوو، هەر لە مەتڵە و زوانخەڵەتێنە و چیرۆک و پەندی پێشینان و لەولا کە دەسەڵاتم پەیا کرد و چوومە مەعهەد و پانزە شانزە ساڵ لە داخلییەکانا بووم لەگەڵ دۆستانی باقی کوردستانا تا زمانیان، کولتووریان، ئەدەبیان، جیاوازییەکانیانم بەرچاو کرد، وردە وردە لای خۆم وەکوو حافزەیەکی تاکەکەسی تۆمارم کرد و 19 ساڵیش مامۆستای گوندەکان و دێهاتەکان بووم، لە دێهاتەکانا تەکی پیرەپیاوەکان و پیرەژنەکان و گەنجەکان و تایبەتمەندییەکانی ئەو کولتوورانەی ئەچووم تێ، هەر ساڵێ لە دێهاتێ، دوو ساڵ لە دێهاتێ خۆمم تێکەڵاو کرد و لەو وەختەیش تا ئێستا چەند پیشەیەکم گۆڕیوێ، لە پیشەکانا تەکی پیشەوەرەکانی ئەو بابەتە. شتێکی تایبەت لە منا کۆبووەسۆ نییە لە کتێبەکانا. گەرەکم نییە بێژم کەسێکی جیاوازم، وەلێ ئیتر بە دوای شتی جیاوازا گەڕاوم و زەنگ ڕەنگە هەزاران هەزار کەس لە من لە زاناتر و لێزانتر و بەهرەمەندتر بن، وەلێ نەچوون بە دوای ئەو شتانە. ئەو شتانە کە لە کتێبا دەست ناکەوێ و من وەکوو کولتووری کوردی لام کەڵەکە بووە تۆ تەسەوری کە پانزە ساڵ لە داخلیەکاناوم من داخلی خۆتە زانی نمونەیەکی بچووکی وڵاتە چون هەمووی مناڵی گوند و شارەکان کە تێنە زانکۆ و جێگەیان نیە لە داخلیا کۆبنەوە هەرێکێ بە کولتورێ بە زمانێ بە لێهاتوویە بە شتێکی تایبەت بڕوا بکە ئەوە لە زانکۆ زیاتر منی دەوڵەمەند کرد و ئێستا کە گەرەکمە شتەکان خۆماڵی بکەمەوە ئەو شتانەن یارمەتی منەکەن بۆ خۆماڵی کردنەوەی شتەکان. ئیتر هەم بە ئەرێنی و هەم بە نەرێنی من چیرۆک لە لامە وەختێ تێتە پێشۆ یەکێ لەو چیرۆکانە هەڵەگرم لە هەمووی دنیا ئیتر یوواڵ نوح یەکێ لەو کەسانەسە زۆر لەسەر مێژوو چیرۆک کاری کردێ هەمووی تێگەیشتنەکانی بەینی ئەقڵی مرۆڤەکان بە چیرۆک دروست کراوە. و ئەگەر تماشای کتێوە دینیەکان بکەی نەک کتێوە زانستیەکان، کتێوە دینیەکان بە چیرۆک مێشکی خەڵک ڕاکێشن بۆ نێزیک بوونەوەی لە بابەتەکە، تەقریب نێزیک کردنەوەی مێشک لە بابەت بە تەمسیل، بە نوکتە ئەکرێت و وەختێکانە هەوڵەدەی کەسەکە ڕێک بوەیتە ناوی واقعەکەوە ئەتوانی چیرۆکێکی بۆ بڵێی. پێویست ناکا چیرۆکەکان ڕاست بن. خۆ ئێمە دەست ناوەین بۆ چیرۆکی درۆ، وەلێ پێویست ناکا هەمووی چیرۆکەکە واقع بێت، لەبەرئەوەی سا بۆ نموونە شێخی سەعدی یا لە کلیلە و دمنە یا لە ئەو کتێوەکانی تری ئەدەبیە چیرۆکی زۆر تێت خاوەنەکانیان دیار نییە نازانین کێن بڕێکات ئەینێنە ملی ئاژەڵەکان لەبەر ئەوە چیرۆک ئەگەر بدا لە ناخی مرۆڤەکە هاو زاد پنداریەکی تەکاکە خۆی وەکو چیرۆکەکە کەسێک لە ناوی چیرۆکەکە هەست پێکا و ئەکەوێتە تەکی تۆ لەگەڵتا هەنگاو بە هەنگاو تێتە بەرۆ جا ئەگەر چیرۆکەکە هینی بەهاکان ئەرزشەکان قارەمانەکان ڕەمزە پیرۆزەکان ئەدیبەکان ڕووداوەکانی ئەو نەتەوە بێت ئیتر کەسەکار هاتیە پێویست ناکات تۆ بیخەیتی بۆیە وەرتەگرێ. هاودڵی تەکاکە تێتە لای تۆوە ئەتخاتە پێشی خۆی بەدواتا تێت و ئیتر لە ڕووی ئیحساساتەوە لە ڕووی هەستەوە لە ڕووی حەماسەوە لە ڕووی باوەڕەکانیەوە چون باوەڕی نەتەوەیەک زۆر لە یەکەچێت باوەڕی هەڵەیەکیان زۆر لە یەکەچێت ئیتر ئێمە وتمان وازمان لە هەڵەکان هاوردە بەرەو زانست هاتین بەو باوەڕە هاوبەشانە بەو هەستانە کە هینی ئەو نەتەوەسە ئەو گوێگرە گوێ ئەگرێت و ئەکەوێتە تەکی تۆ بەرەو پێش تێ و ئەزانێت تۆ درۆی پێ ناکەی ڕاستی لەگەڵاکەی وەکو خۆی تێی وزەیەک و گەرمایەکیش لەوە تێ چی تۆیش گەرمە بی چی تۆیش هەست بە هاودڵیەکەی هەستەکەی بڕوا بێ مامۆستا بڕێکات لە جێگەیەکە بە سەدان کەس بەرانبەرم دانیشتون و گفتوگۆیەکمان بووە لە بابەتێکە هەستم نەکرست چەند کەسین وامزانی هەموومان بووین بە یەک کەس بە یەک هۆڤیەت بە یەک کەسایەتیوە ئەڕۆین بەرەوبەر چون دوو جۆر کەسایەتیمانە کەسایەتێکی تاکانەمانە هەر کەسێ بۆ خۆیەتی کەسایەتێکی نەتەوەیشمانە کەسایەتێکی کۆمەڵایەتیشمانە هەستم کردە ئەو کۆمەڵە مرۆڤە لەو بابەتەوە یەکۆین بووین بە یەک مرۆڤ وزەیەکی زیاتر سینرژی ینی زیادکردنی ئەنرژی بە یەکەوە ڕوویداوە چون خەریکی خۆماڵی کردنەوە. و لەم خۆماڵی کردنەوە ئیتر جۆرێک هەست دەکەی زۆر لە خۆ گەورەتری. ئەوە نییە لە تۆپە پێا یەکێک لە ساحەی فوتباڵا خۆی ئەخاتە لای تیمێک و هەڵەپەڕێ هەڵەقونێ شەوی تۆپە پێکان بڕێکات وەختێ گوڵەکرێ شارێک و یەکجارا بە هەموویانەوە ئەقیڕێنن. ئەوە خۆت گرێ ئەدەی بە کەسێکەوە بۆ لە خۆت گەورەتر بی هەمیشە ئینسان حەزەکا لە خۆی گەورەتر بی وەختێ خۆت ئەخەیتە ناوی ئەم چوارچێوەی ژیانی کۆمەڵایەتی خۆتانەوە ئەبێ وریا بی دەست نەوەی بۆ بڤەکان غەڵەتەکانە نێری بەرەو پێش وریای ئەمە بی بەم خۆماڵی کردنە ئەو سێ چتەکە خۆماڵی بکەی مرۆڤانە بێت ڕەوشتی جیهانی بێت زانستی بێت ئەم بابەتانە بێژی ئەنا لە ناوی کولتوری خۆماڵیا چتی وای سلبی و سەقەتمان هەیە باسی بکەی ڕەنگە نەتەوەکە هەڵبنێی بۆ خوێنڕشتن بۆ پشت هەڵکردن بۆ تەعەسوب بۆ جمود بۆ خۆبەزلزانین بۆ هاوکاری نەکردن بۆیە من لە خۆماڵی کردنەوە چتێکە لەو سێ بێژنگەکە دابەزیوێت کە بێژنگی ئەوەڵ کونەکانی زۆر گەورەس بێژنگی دووم وردتر بێژنگی سێیەم وردترێتەوە ئیسا لە خۆماڵی کردنەوە من ئەوە وا لە بیرمە کولتوورەکەم ئەنێرم بۆ نەتەوەی داهاتوو پێشینانم ئەگەر زیندوو بوونەوە من ببینن بزان لێم ناڕازی نابن و ئەگەر کەسێک غەیری ئەم نەتەوە ئەوەی بۆ وەرگێڕ بکرێ و بچواتە بەردەسی ئەزانێ ئەم نەتەوەیچە وەکو نەتەوەیەکی ئەخلاقی مرۆڤی زانستی خەریکە لە کولتوری مرۆڤایەتیا هەنگاوێک بەرەو پێش و بەرەو تەبایی و بەرەو ئاشتی و بەرەو پاراستنی ژینگە بەیە. دەم خۆش دکتۆر مادام باسی چیرۆک و پەند و فەرهەنگی کوردیت کرد من شایەتی بۆوە دەم لە هەنێ شوێنە بەعزێک چیرۆکە و نە توانای داهێنانت هەیە چیرۆکەکانیش خۆ دروستیەکەی یعنی ئەگەر ڕاست بێ بڵێم یان هەندێک پندمان هەیە ڕەنگە ئەگەر بەو شێوەیە کە خۆی هەیە وەرگێڕ بکرێ بۆ زمانێک ئەوەی تۆ فەرمووت لە جیاتی ئەوەی زانستی بێ و ئەوە بێ عەکسی ئەوە ئەکەوێتەوە بۆ نمونە لە شوێنێکا باسیەکەی دەستێک ناتوانی پێچی دەی ماچی بکە ڕاست تۆ چۆن یعنی ئەوانە دێتە خەیاڵتا و چۆن بیری لەکەیتەوە؟ بێگومان وەختێکە نەتەوەیەک خەریکە مناڵەکانی فێری ژیان ئەکات، پەلەورێک خەریکە بەچکەکەی فێری فڕین و باڵداین ئەکات، ئەبێ لە خەتەریش بیپارێزی. بڕێ کات بندەست بوونی نەتەوەیەک، لاواز بوونی نەتەوەیەک، زاڵ بوونی زاڵمێک بەسەریا، قسەێلێکە بیکەی سەرتەداتە بڕێژێ، زوانی سوورە سەری سەوزەدا ببا، وا ئەکا لە دایک و باوکەکان بڕێ چت بڵێن، چتەکان بەڕاستی تەسلیم بوون و کوشتنی عزەتی نەفسی نەتەوەکەی واتیە و بووە بە پەندی پێشینان دەسێ ناتوانی ماچی پێچی بدەی ماچی بکە یانی من ئەبێ سەرشۆڕ بم سەری بەرزم نەوی بکەم بۆ ماچکردنی دەسی کەسێکی بێ قیمەت بەردێ ناتوانی هەڵی ببڕی پاڵی پێوە بدە ئەمە حەزمە ئیحتیاتە ترسە با من تۆزێ حیکمەت زیاد بکەم دەسێ ناتوانی پێچی بدەی دووری لێ بگرە مەبە داری دەستی ئەو زاڵمە، مەبە بە هاوکاری، مەبە بە ماستاوچی بۆی. بۆیە من ناتوانم ئەوە بەرەو پێش بێرم. ئەوە وا لە کولتوورەکەما وتیاوە، ڕەنگە لە هەموو کولتوورێکا ئەوە وتیاوێ. وەلێ من گەرەکم نییە مناڵەکانمان ترسنۆکن. لەو لایچۆ حەز ناکەم دڕەندە بن. ناوەڕاستەکەم حەز لێیە کە ئەوە بۆ خۆی گەرەکێ بۆ بەرانبەرەکەی بێتی. دەستی زاڵم ماچ مەکە خۆیچ زاڵم مەبە. داردەستی زاڵم مەبە دوو لە ڕوو خۆی چ زاڵم و ئەوی ئەوەکانی تر مەبە بۆیە لێرا من هەوڵەدەم ئەوەی کە تێت نەیڵێم ئەوەی کە ئەکرێت بیڵێم ئوستاد مەلیکیانە فەرمێت مرۆڤی لێهاتوو هەرچێک بتوانێت نایڵێت هەرچیەک ئیجازەی هەبێت ئەیڵێت و ئیجازەکەش قەرار نیە لە دەرەوە پێی بدرێ هەرچیە زیرەکتر و زاناترە بێ بەرگریەکان خۆی بۆ خۆی ئەیکا فیلتەر و دووم و سێوەمی تر ئەدا بە ملی دەمی خۆیا بۆیە لە مرۆڤی زانا هەموو قسەیەک ناوەشێت و ئا لێرە لە خۆماڵی کردنەوە ئێمە لە کولتوری خۆمانا بۆ نمونە کولتوری کوردی چتی زۆر جوانی واتە بۆ نمونە وەختێ مامۆسا هێمن نێژێ دایکی زانایە کوڕی ئازا ئەنێرێتە خەبات من ئەچمە دەروونناسی ئەڕوانم زمانی دایکی بۆیە هینی دایکێ دو ساڵی یەکەمی زوان فێربوون دایکە قسەکە بۆ مناڵەکە و ئەگەر ئایکیوی نەفرێک بتوانێت سەد بێت. ئەگەر دایکەکەی نەبێژ بێت، قسە نەکەر بێت، مقۆ بێت، خوا نەخواستە ئینسانێکی گەمژە بێت، ئەو مناڵە هەرچەند ئەتوانێت سەت بێت، ڕەنگە وەکو 80 دەرکەوێت، وەختی ئەچواتە مەکتەب گێل و خاو بێت. بۆیە لە دەروونناسی ئەوە وەرەگرم تێرمی لە زانستی دەروونناسی، تێرمی لە کولتووری کوردییا جنێوێک هەیە ئەیدەن یەژن ئەوە ئۆڵۆڵۆڵۆی بۆ کردی یان یەژن ئەوە تۆی گێل کردووە، من ئەوانە ناڵێم، ئەچم شعرەکەی مامۆستا هەژار تێرم. و جنێوەکە کەمە ڕەحمەت لەوەی ئۆڵۆڵۆڵۆی بۆ کردی ئەی من ڕۆڵم نەبێ من کانڤەرتر نەبم لێرانە نەتوانم شتێک بگۆڕم بۆ یەکانە من هەوڵەدەم لە بەخۆماڵی کردنەوەی شتەکانە خاڵە جوانەکانی نەتەوەکەم بێرمە پێشەوە خاڵە لاوازەکان ئەگەر مەجلسی خۆی بێت لە جەمعی دۆستانمانا پەنلێک بێت، جێگەیەکی تایبەت بێت، لێکۆڵینەوەیەکی زانستی بێت، تەلەبەیەکم ماستەرنامەکەی لەسەر نووسیوە لەوێ زۆر وەکو دکتۆرێکی چەقۆتیش لەسەری هەوێسم و ئەیشتڕم و قبوڵیی ناکەم، وەلێ لە ساحەی گشتییا من ڕۆڵم ئەوەیە 45 دەقە کاتا لەبەری دەستما بابەتێک بێژم بەپێی ئەم 45 دەقە شتێکی زانستی کولتوری بکەم و وەختێ لەم کولتورەوە ئەچوات شانازی بێ هەم بۆ کولتورەکە و هەم دروستی و ڕاستی و مرۆڤبوونی پێوە بێت ئەم شتە کە دڵنیا بیت نەترسیت بێژی ئا ئەم کەسەم قسەکە خزمی منە چون زۆر کات وەختێ یەکێ قسەکە کابراژێ وەڵا ئەمە لە هێمە نییە بەخوا برا کورد شتی وایتیانەوە سەرشۆڕین بەم کەسە بۆیە من لەوە ئەترسم لە خۆماڵی کردنەوە ئیتر ئێستا من لە بینەر و بیسەری بەڕێز داواکەم کۆمنتەکان تماشاکەن لە ژێری بابەتەکانا ئەو کۆمنتانە کوردە ئەینوسی هەر خۆمانین بڕێکیان ئینسان شەرمی لێیە بیبیسێت لاپەڕەکان شەوەی کەن و مناڵەکان تێن زوو دایەخەن چون بڕێ هەر لەو کوردانە جۆرێک گفتوگۆکەن تۆ شەرم هەیە مناڵەکانە ببینێ باشە مناڵەکانێکی هەر کوردن عیبەکەی نی ئەوانی چێ ئەی نەتەوەیەکی تر ببینێ عیب نییە بۆ ئێمە داڕزان نییە بۆ ئێمە بۆیە کانە هەوڵ بدەین لە خۆماڵی کردنەوەی بابەتەکە هەموو شتێک ڕەنگە نەکرێ خۆماڵی بکرێتەوە بێژنگەکەی من نایڵێ بێژمی ڕەنگە من نەتوانم کوانتم خۆماڵی بکەم بۆیە ناچمە دوایە و هەموو شتێکیش پێویست نییە لە ئەدەبیاتی منا بچواتە سەری بابەتەکان هێمەش لاوازیمانەیە و ئالە رایچا با دۆستانمان قەلەق نەبن هەمووی نەتەوەکان وانە هەم خاڵی ئەرێنیان هەتە هەم نەرێنی هونەری هێمە ئەوەیە وەختێ مێوانێ تێتە ماڵمان خاڵە جوانەکانمانی ئیشان بدەین نەک خاڵە نەرێنیەکان. جوانە دکتۆر گیان ئەگەر بۆ دوایین پرسیار من بڵێم بە کورتیش بێ بۆ کەسێک کە بیەوێت چیرۆکێک باس بکا چی لەبەر چاو بگرێ مەسەلەن زۆر جار پەندێک چیرۆکێک ئێستا جوان باست کرد مەسەلەن کەسە پاڵەوانەکە هەروەکو ژیانی واقعی زۆر جار بەرامبەر زەلیلەکە چیرۆکێک بەسەرهاتێک ئەگەر بیگێڕێتەوە چی لە خەیاڵا بێ بۆ ئەوەی وەکو بێژنگێک بیڵێ یان نەیڵێ؟ ئێمە ئەبێت هەرچیەک ئەڵێین ئەگەر لەو فیلترەکە ڕەو بوو هاتە ئەرای ئەمە تەندروستی ڕەوانی مرۆڤ بەرچاو بکەین تەندروستی ڕەوانی مرۆڤ چوار خاڵە من تۆ هیچ کامان لەم بابەتە ئازار نەبینین تۆ بە پێی فراوانی لێهاتوویەکانی ئەتوانی تۆ تا گەڕەکوێت ئەو تۆ لە ئەو پەڕی دنیا بەرچاو بکەی ئەم قسەی منە ئەو نەهەژێنێ نەڕوخێنێ برینداری نەکا ئەوانەی هی منن ئەوانەیش هی تۆن بەم قسە نەڕوخێن لەناو نەبرێن من ئەم لاشە نییە وام لەرا من زمانێکم ها لە ناوی مێژووە ها لە کتێبخانەکانە درێژەی هەیە نابێ ئەم بابەتە زمانەکەی من لاواز بکە من زێدێکم هەیە بە شار جوانڕۆز بە نەتەوە کوردستانە بە خاک ئەمە بریندار نەکا من مرۆڤم مرۆڤایەتی بریندار نەکا بۆیە ئەم چوار خاڵە بەرچاو بکەین من تۆ ئەوانەی هی منن ئەوانەی هی تۆن ڕەنگە تۆکە کەسێک بێت کورد نەبێت عەرەب بێت وریابین ئەوە نەڕوخێنێت چیرۆکیش چوار کەسی واتە مامۆستایە قوربانیەکی وا تیا چیرۆک، قارەمانێکی وا تیا، زاڵمێکی وا تیا سیایی لەشکرێکیش جەماعەتێک وەو دۆرا هانە ناوی چیرۆکەکەوە تێن و ئەچن. وریای کەسایەتی ئەم چوار کەسە بین، زاڵممان نەنرخاندوێت، مەزڵوممان نەڕوخاندوێت. جۆرێ چیرۆکەکان تەعریف بکەین کە زاڵم زاڵم بوونەکەی ناشرین بێت، مەزڵوم مەزڵوم بوونەکەی پێویست بکات لەسەری بێیتە دەنگ. سەرکەوتنی بەدەنگ هاتنی قارەمان لەسەر مەزڵومەکە دیار بێت. ئەو سیاهی لەشکریچە وان بەو دەورا ئەو جەماوەرە گشتیە لە چیرۆکەکە سەرکەوتنی مەزڵومەکە لە دڵیانا خۆش بێت تا ئەم چیرۆکە ئەچواتە هەر کوێی دنیا چیرۆکێکی پەروەردەیی بێت وریابین دڕندەی و شتەکان ئەونە نەوەینە ناوی چیرۆکەکان و مناڵێک گوێگرێ بترسێ لەوە و ئەگەر چیرۆکەکە بە خۆماڵی ئێژین با لە قارەمانێکی خۆمان قسە بکەین لە سەرهاتی نەتەوەیەکی خۆمان قسە بکەین، لە ڕووداوێکی کۆنی خۆمان قسە بکەین، لە شاعێرێکی نەتەوەکەمان کە شیعرێکی جوانی وتگە، بە ئەدەبیاتێکی جوان قافیە و عرووزێکی قەشەنگی لە سەرێک دامەرزانە بچین ئەوە بێرین، وریا بین هوڤییەت و ئایدنتیتی، Identity، میللەتەکەمانی پێوە بێنرینە بەرەوە، مێژووی نەتەوەکەمانی تیا جوان بکەین، درۆیش نەکەین، ئەگەر مێژووی ئێمە لەویا ناشیرینە من هامە ساحەی گشتیا و بۆ گشتی قسەکەم کێ وتێ بچم ناشرینەکە بێرم مەگەر حکمێ واوە بانی سەرمۆ من درۆزن نییەم وەلەکانە پێویست ناکە ئەوە بێژم بۆیە هەموو جارێ وتمە تۆ پێویست ناکات درۆ بکەی ئەتوانی ڕاست نەکەی یعنی ئەتوانی ئەو چتن باسی نەکەی ئەمڕۆ ڕاستی ئەو بابەتە بخیتە کاتێکی تر بێژیتی بۆیە لە بە خۆماڵی کردنا ئەگەر کورتی کورتی کەمۆ هەوڵە دەی ئەو کەسانە وان لە بەرانبەر تۆ هەست و حەماس و سۆز و بەها و ئەرزشەکانیان بەرچاو بکەی ئەوانەی ئەکرێ بەرەو پێش بێریتی و جوانە بیهنێریتە نەتەوەکانی تر یا نەوەکانی خۆ و وەچەکانی خۆ ئەوانە بنرخێنی بێریتی بابەتەکەی بە ئەدەبیاتیان بە چیرۆکەکانیان بە سەرهاتەکانیان بە مێژووەکانیان بە بەهاکانیان بنرخێنی بە شێوەیەک دڵیان بکەنەوە بۆ تۆ هاودەنگ بوویتە کیانا ئەوانیش تۆ قبوڵ بکەن، کە قبوڵی ئەو بەر و قبوڵی ئەم بەر دەسی پێکرد قسەکە لە خۆیەوە ئەچوات یەژێ ئەوە لە دڵۆ تێت ئەچواتە ناوی دڵۆ با قسەیەکی قوڵی زانستیش بێت کەسەکان تێن ئیتر لە جێگەیەکا ها ئەگەیەنە فیلتەرێکی تر کە بێژنگێکی تر کە یەژم بێژنگی دەروونناسی کۆمەڵناسی یەژم چۆن سوعبەتەکان و نوکتەکانیشی تێبخەین تا گەنجەکان تا پیرەکان تا هەموویان لایەک لە وجودیان کە فەرامۆش کریا بنرخێ پیرمان هەیە لە بیر چووە بچین بە زوانێکی ئەو قسە بکەین گەنجێکمان هەن لەم سەردەمە لێی تێناگەن پیرەکان بە زوانی ئەویش ئەو ئەخەمە ئەو بابەتە لەو کاتە زۆر سپاس دکتۆر گیان مەمنونتم مامۆستا دنیایەک گیان. سپاس بۆ بەرچاو ڕوونی و زانیاریەکانت. سپاست دەکەم. ئازیزان و خۆشەویستان وەک چۆن کاک دکتۆر ئاماژەی بە کۆمەڵێک زانیاری کرد بەرچاوڕوونی بوو بۆ ئێمە ئومێدەکەین بەرچاوڕوونیەک بێ بۆ ئێوەی ئازیز و خۆشەویست و ئەم بابەتەش بێتە گفتوگۆی نێوان خێزانەکان و ئێوەی ئازیز تا بەشی داهاتوو ماڵتان ئاوا.